پێشتر غازمان دەکڕی بە 9000، 10000، بووە 12000 گۆتمان قەینە، بووە 13 گۆتمان قەینە، ئەوە بۆ ئێستا بە 17 هەزاریمان کڕیوە. زۆر یعنی وەزعمان شڕ بووە، بارگرانیمان زۆر لەسەرە، ئیش و کاریش نییە، غار دەینە نەفتی، غار دەینە غازی، غار دەینە پارەی مۆلیدەیەکی کارەبای، معاناتمان زۆرە بەڕاستی. یعنی ژیانەکە تا برێی دێ ناخۆش و تەسکتر دەبی. کارەبایەکەش وەکو پێویست نییە، شیشەک هیتەری پێ دەکەین و ئەگە بەتانی بی بە خۆمان دادەین و نەفتیش نییە بەخوای، ئەوە خێرخوازە کەسەکە برادەرەکە ئەگە بکڕین نەفتەکەش گرانە بەڕاست. ئەوەش دەگەڕێتەوە سەر حکوومەتی هەرێمی کوردستان، دەبی ئاگایەکی لەو هاوڵاتی خۆی بی، لە ملەتی خۆی بی. ئەمە لە ناو غاز و نەفتەکی زۆرین بەو وەزعی بژین زۆر مشکلەیە. هەموو کەسێک پێویستی بە غازیە ڕۆژانە برێنرێ، گەر ڕۆژانەش نەبێ خۆ هەفتانە ئیش پێیە، یانی نازانم سەبەبەکەی چیە لە یەک ڕا گران و بەرز و نزمە دەبێ، یانی کە دۆلار هەر دەستی ئێستا زام داری زایدمان بە پازدەی بتە 16 لۆ دەتە 17 18 19، سەبەبەکەی چیە؟ بە هەفتە نیو بوو بۆ هەشت نیو بۆ نۆ نیو بۆ دە نیو بۆ 11 17,500 نابی غاز بەو دەرەجەیە گرانیش بی، یانی خەڵک کو دەبیتن، یانی نازانم کو دەستە سەر، یانی وەڵی ڕۆژانەیە خەڵک دێ تێرانە تەلەفۆنمان لۆ دەکاتن یەک بتڵە غازی دەبا، خوا دەزانێ دەرێ وەڵا بیلا تی ئەوەندە پارەم لە مالێ بووە 17,000 ئەوەندە لە مالێ بووە یە گوناح نییە وا؟ یانی بەڕاستی هەتا کەنی ئەوە هەر غاز یانی هیچ شتێک لێرە ئەوە نییە مستەقر نییە غاز گران بوو ئاو گران بوو بەنزین گران بوو ئەوە گران بوو ڕۆژێک نەمان یانی خەڵک وتی تووشی دڵە ڕاوچێ بوو ڕاوچێ یانی لە یەک ڕا دەبینی کوو وەکوو مەڕەکەی هەیاسمان لێ هاتیە مەڕەکەیان قەڵەو دەکرد گورجیان پێ پیشان دەدا ئێ کاکە شتی وا نابیەوە لە هیچ جێیش نەبووە غاز لە یەک ڕا لە پڕەشی بتە کوڕەک شتی وا نەبووە نا لە 10,000 تا 17,000 دووقات لە هیچ دنیا چێشتە نەبووە یانی حکومەت ئایا بە گران دەداتەوە وان ئەوان توجارەکان گرانی دەکەن یانی زۆرم پێ سەیرە یانی زۆر گرانە سە حکومەت باشە باشترین تەوزیعی دەکا تەقریبەن ڕێکی دەست تۆزەک باشە بەڵام کووە ئەمن بەخۆم شارەزامە ئەوانی تەوزیعی دەکەن سێ بەشی ناینە کۆڵانەکان 17,000 تەلەفۆن لۆ دەکەی دەیفرۆشتەوە مەجبوری بداتە کۆڵانەکان لە کۆڵانەکان بڕۆ شکایەت کە دەرێ کاکە دایە وەڵا من هەفتەی دوو ڕۆژمە بەردەکەوی لەو دوو ڕۆژەش ئەمن دوو سێ کۆڵای دەکەم غازەکەم خلاس دەبێ خەڵک پێویستی پێیە کەواتە وەنیە دەفرۆشنەوە زۆریان دەفرۆشنەوە لە بەخۆم ئاگادارم زۆر داری هەموو هەموو چینەکە ئەگەر فەقیرە گە دەوڵەمەندە هەمووی پێویستی بە خۆ گەرم کردنەوەیە ئەدەچم بە غازە بە نەفتە بە پلانە بە هەموو شتێکیە حەتتا بە کارەباش شتە یانی برین غاز کارەباش خۆ هەموو ئینسانێک پێویستی پێیەتی خۆ گەرم کردنەوەیە شتانەی بەڕاستی یانی پێویستی پێیەتی ئەگەر بێت و هەرزان بی لە بۆ چینی فەقیر زۆر مهمە کە فەقیر زۆر پێویستی پێیەتی ها گە دەوڵەمەندەکە ڕەنگە ڕەنگە هەتا حەدەشی ئیمکاناتی باشە دەتوانی یانی پەیداکا پارەی هەیە بەڵام فەقیرەکە ناتوانێ فەقیرەکە چۆن بتوانێ سە خەڵک ئەو پێم گۆتی خەڵک هەیە عەمەلەیە هەیە فەقیرە هەیە سینێکی زۆر زۆر فەقیرە.